سلاوتان لبل لوانه کیتر ل برنامه یک زل دینه سر یک یک ل فنکشن کانی تر کتای بته به دیتو تایم چون وابکین فرماتی دیتا که من رخنیان روز یک ل دیتا که ورگرینیان مانگا کانجیا کینویان سالا کانجیا کینویان چون وابکین ل برواری که کامل یک روز اضافه کنیان کاملا مانگ اضافه کن یا ناقصی بکن اترهم و کالکولشنانی که هیا لماتماتیکا اتوانی نگل دیتا بکاری بهنین زور جر لگل دیتا لخشتی که تو پیویست بوایا سالی غزمتی کسی بزانی بونه خشتی که تایبت با موظف تو تیو بزانی ام موظف که دست بکار بونی کردو چند اوفی های بود یعنی بابلین چند مولاتی ها بود چند غزمتی فعلی ها بود ایتر لرگه فرمولکان و لرگه او فنکشنانی که تایبتن با دیتو تایم کاراسانی که زور من بوده کن که واتل ایره من او فنکشنانه بازدکم که زور گرنگن و زور زر پیویس من پیتی ل دیتو تایم است من لیره کمالک لو فنکشنانه بازدکم چون واب کم بلین دیتی امرو ورگرین است ما فنکشنه که چون واب کم بزنم امرو بروارکی چنی چنده که واتا لرگه فنکشنی ناو اتوانم بزنم بروارکی چنی چنده و لگل تایم کشی به همان شیو هم بروار هم تایم کواته بوی من بزنم است لچ بروار کم ول چ ساعت کم اتوانم بو شوازه فنکشنی نو بکار بینم کواته لیره چون بکار بینین لیره فرموله کده نوسین بو شوازه یکسانه یک دادنی دواتر نوسین نو یان لیره دردکه واته است حالی افجرید ایتر اما دا دخی کوانا که کات یک انتر دکی او راستو خو برواری بابل او بروارو من پیده که هی امروه که انتر دکی الله ما بلن برواریه ولم کاتیه برواری اسلامه بوده نبی پی سیستمی کمپیتر کمان اگر من بمیو تنها برواره که بیانم واتا تایمی لگل نبی واتا فنکشنی کم هی تایبت بوی که پیم بلا امرو چه برواره که کواتا پیلن تودی کواتا لطودی چون بزنم امرو برواره که چنی چنده کواتا من نمیو بزنم کاتا که چنده تنها دمیو بزنم برواره که ریان ریکوتا که چنی چنده کواتا لیره فنکشنی کم هی پیلن تودی بو شوازه تودی بکر دید تر کوانه که دادخی که این ترکت راستخو پیداله یکی یکی دوزارو بیستو سه اگر بزنم چه روژه که واته برو کمال بروارم ها بزنم لن برواره ام برواره روژه که این با جیکاتا یعنی لبرواره که ماغه که این با جیکاتا یا خود ساله که که واته لیره اگر بونم نمن لیره دیت یکم هیا اگر امانه سلیکت کنم یک فونتی پی بدم است من لیره ام استعمال لیره چیم هیا کامل دیتم هیا دمیو بزنم لیم دیتا بوانمونه بزنم روژکی لیره بزنم لیم دیتا کام روژکی هیدی که واتا لیره توانیم بلین یکسانه مسودی دی بکردینین بو شوازه اما فنکشنی دی بکردینین الان ادتیو روژکی لکم برواره دیاری بکی واتا روژی کم برواره ده تیو بزانی بون لیره من برواره که منوسی و نازانم آیا اما روژه که ایتی یا اما روژه که ایتی واتا اما کومل سینتاکس مانه یا هنده جار مانگا که ده نسره اینجا روژه که اینجا ساله که هنده جار روژه که مانگا که ساله که استا من لم جمعره لم رکوته چون بزانم کامه این روژه که ایتی واتا بپی او فرماتی او دیتا چون بزانم آیا یکا که روژه که یا دو که که واتا استا لرگای فنکشنی دی او دتوانم بزنم الام ریکوتا کامی هر روژه که ایتی که واتا کلیک اگه کم لم خانه الام لم خانه کم برواری تیان سره کامی هر روژه که این ترب که الام دو واتا لم ریکوتا دو که روژه که ایتی است اگه بین خوارم جارب لجید روژه که اگر بلیم مانگا که این بوجیه کرو واتا لم برواری کلیر نسره کامی هر مانگا که ایتر لیره میسودی مانس بکر دینی واتا مانگ دیهش کامی ام خانه کاتا بو شوازه در نسره که کلیکت کرد لما ایم داگره امیان حال جره لیر علیه دیتوی مانگی کم برواره بزنی بانو ام برواره کمه این مانگه که کلیک یکی لسر که
انتر بکە ئەڵێ یەک واتە یەک لێرە مانگەکەیە نەوەکو ڕۆژ چونکە ئێمە فۆرمات ئەتوانی فۆرماتی خانەکان بگۆڕین سەرەتە ڕۆژ مانگ ساڵ ئەگەر سەیری بەروارەکەش بکەین با بڵێن سەیری تایبەتمەندی فۆرماتی دەیتەکە بکەین بە هەمان شەو پێمان ئەڵێ مۆنس دەی یەرس واتە سەرەتا مانگەکە ڕۆژەکە ساڵەکە ئەگەر ئەم جارە بە ساڵەکەی جیاکەمەوە بە هەمان شێوە بەم شێوازە بەکارێنین ئەڵێن فانکشنی یەرم بۆ بەکاربێنە بە پێی ئەم دەیتی کە لێرە نووسراوە ئایا بزانم لێرەیە کامە ساڵەکەیەتی ئەڵێ 2023 ساڵەکەیە ئەمە بەنسبەت بەکارهێنانی مێسۆدی دەی مۆنس لەگەڵ یەر ئەگەر ئێستا سەیری دیکەین لێرە کلیکی ڕاست بین فۆرمات سێڵ لە بەشی نەمبەر ڕاستوخۆ لە بەشی دەیت پێم ئەڵێ بەو شێوازە بە پێی سیستەمی کۆمپیوتەرەکەم یەکەم مانگەکەیە دووەم ڕۆژەکەیە اینجا ساڵەکە دەشتوانی لە بەشی کەستەمایز دەستکاری کەیت واتە دەستکاری فۆرماتەکەی بکەی ئیتر بە هەر سینتاکسێک کە بتەوێت ئێستا لە خوارەوە چۆن مێسۆدی دەیت بەکاربێنم مێسۆدی دەیت بۆنە من نەمەوێ بزانم با بڵێین کۆمەڵی داتام هەیە کۆمەڵی خانەت هەیە ڕۆژ و مانگ و ساڵت بەجێ داخڵ کردو ئێستا لێرە ئێمە ڕۆژەکەمان دووە مانگەکەی یەکە ساڵەکە 2023 ئێستا ئەم بەروارە ئەم ڕێکەوتە لە سێ خانەی جیاواز نووسراوە ئێستا چۆن وابکەم ئەم سێ خانەی جیاوازە بیان بەسمەوە بیەکەوە یان بیان دەم لە یەک بیکەم بە بەروار واتە ڕۆژ و مانگ و ساڵ ئەگەر بڵین ئەمە ڕۆژەکە هەیە لێرە کلیکێ بکەین بڵین یەکی 2023 ئەمە ڕێکەوتێکە ڕۆژەکەی لێرە نووسراوە مانگەکە لێرە ساڵەکە لێرە چۆن وا بکەم ئەم سەیە بکەمە ڕێکەوتێک واتە بە شێوەی دەیت بینووسم کەواتە ڕاستەوخۆ مێسۆدێکمان هەیە فانکشنێک پێی ئەڵێن دەیت چۆن بەکاری بێنین بەو شێواز ئەڵێن یەکسانە دەیت ئەلێرەکە دەیتت هەڵبژارد دەیت ئەڵێت سەرەتا ساڵەکەی کامەیە ئەڵێ ئەمە ساڵەکەیە فاریزە مانگەکە کامەیە ئەمە مانگەکەیە فاریزە ئەمەش ڕۆژەکەیە ئێستا من ڕۆژ ساڵ و مانگ و ڕۆژم دیاری کردووە ئەڵێم ئەم سێخانەیە بۆم کە بەدەیت کە ئینتەرم کرد ڕاستەوخۆ بۆ شێوە لە پاڵی یەک بە سینتاکسی دەیت دەینووسێت ئەمەی سەر ڕۆژ بە هەمان شێوە من ڕۆژم هەیە مانگم هەیە ساڵم هەیە چۆن واوکەم ئەم سێیانە بیکەم بە دەیت لێ خانەیە کەواتە فانکشنی دەیت بەکاردێنین بەو شێوازە ئەڵێین فانکشنی دەیت ئەمە دەیت هەڵبژێرە پارامیتەرەکانی چی ئەڵێ سەرەتا ساڵەکەی ئەڵێم ئەمە ساڵەکەی لەم خانەیە پاشان فاریزە مانگەکە کامەیە ئەمە مانگەکەیە فاریزە ئێ ڕۆژەکە کامەیە ئەمە ڕۆژەکەیە جێکاوانەکە داخە و ئینتەرێ بکە ڕاستەوخۆ ئەمانە دەکاتە دەیت بە شێوەی دەیت دەینووسێت ئەمە چۆنەتی بەکارهێنانی دەیت بوو ئێستا ئەگەر بینە خوارەوە چۆن وا بکەین ئەم جارە بۆ دەیت یەک ئەگەر بەروارێکمان هەبێ چۆن وا بکەین کۆمەڵی ڕۆژ ئیزافەکەین بۆ بەروارێک بۆ نمونە تۆ بەروارێکە تێ یەک یەکی 2023 دەتەوێت سێ ڕۆژ ئیزافەکەی بۆ ئەو بەروارە چۆن وا بکەین کردارە ماتماتیکیەکان لەسەر دەیت بەکار بێنین ڕۆژ زیادکەین کەم بکەینەوە مانگ زیادکەین یاخود ساڵ زیادکەین سەرەتا چی یەکەین لە خوارەوە ئێستا لێرە من دەمەوێت کە ئەدو سەبستراکتی دەیتێ بکەم بۆ نەم بەروارم هەیە سی 21 سی 2023 ئەگەر ستایلەکەی بکەم لەسەر ستایلی با بڵێن ڕۆژ مانگ ساڵ کلیکی ڕاستەکەم ئەتوانین بۆ هەموو دەیتەکانی ترش بە هەمان شێوە کلیکی ڕاستەکەم یان هەموو خانەکان بەو شێوازە هەڵبژێرم ئەمەیان هەڵبژێرم کلیکی ڕاست فۆرمات سێڵ لە بەشی نەمبەر دەیت هەڵبژێرە ئەڵێ دەتەوێت بە چ سینتاکسێک بینووسێ بە چ ستایلێک ئەڵێم کەستەمایز یەکەم خۆم دەینووسم لێرە ئەڵێم ڕۆژەکە پاشان مانگەکە پاشان ساڵەکە بەو شێوازەکە ئۆکەیم کرد ڕاستەوخۆ ڕۆژەکە مانگەکە ساڵەکەم نووسیوە ئێستا من دەمەوێت لەم بەروارە کە 21 سی 2023 دەمەوێت پلەسی چەندی بکەم پلەسی سی بکەم واتە سێ ڕۆژ ئیزافەکەم بۆ ئەو بەروارە کەواتە گەر سێ ڕۆژ ئیزافەکەم ئەبێ ببێتە 24 سی 2023 کەواتە چۆن ئەمە بکەم واتە ئەم دەیتە پلەسی سێ ڕۆژی بکەم کەواتە لێرەم فانکشنێک بەو شێوازە دەنووسین ئەڵێین لێرە ئەو خانەی کە دەیتەکەی تیایە کامەیە ئەم خانەیە
لێرە یەکسانەیەک دانە ئەگە فۆرمولەکە لە سەرەتاوە دەست پێ بکە با بڵین لێرە ئەمە لێرەوە دەست پێ بکە ئۆکەی کێشانی دەبڵ کلیکە سەرەتا ئەڵێن چی یەکسانە ئەم خانەی کە تۆ بەروارەکەی تایە هەڵی هەبژێرم ئەڵێم ئەمەوێ پلەسی سێکەم کەوتت پلەسی سێ واتە ئەم سێیە وەکو ڕۆژ حسابیەکە واتە ڕۆژەکە ئەم سێیە دەخاتە سەر ڕۆژەکە کە 21 کەواتە کە ئیتەرم کە دەبێتە 24 سێی 2023 بەو شێوازە 24 سێی 2023 ئەگە بمێ ئەم جارە کەمی کەمەوە سێ ڕۆژ کەم کەمەوە ئەو کاتە بەو شێوازە ئەڵێین ئەو خانەی کە یەکسانەیەک دانێ ئەو خانەی دەیتەکەی تایە ناقص سێ کەوتە ناقص سێ ڕۆژەکە 24 21 سێ لێکم کەرەوە دەبێتە 18 کەواتە 18 سێی 2023 ئەی بۆ مانگ چۆنە چۆن مامەڵە لەگەڵ مانگین واتە بڵین ئەم جارە مانگەکە ئیزافەکەم واتە سێ مانگ ئیزافەکەم بۆ ئەو بەروارەی سەرەوە کەواتە دەبڵ کلیکەکەم لێرە بەو شێوازە مێسۆدێک هەیە فانکشنێک هەیە پێی ئەڵێن ئیدەیت ئیدەیت کەواتە ئیدەیت چۆن بەکاردێ کە کلیکی کرد لەسەری ئیدەیت بەکاردێ بۆ ئەوەی کە تۆ دەیت یەکت هەبێ مانگی بۆ ئیزافەکەی واتە لە ڕێگای دەستکاری مانگەکە بکەی ئەکسێسی مانگەکە بکەی کەواتە لە ڕێگای ئیدەیتەوە ئەتوانین دەستکاری مانگەکە بکەین کەواتە من دەمەوێت مانگەکە پلەسی سێکەم واتە مانگەکە هەرچەندێکی بەروارەکە سێ مانگ بخەمە سەری کەواتە کلیکەکەم لەم بەروارە ئەڵێم بۆ ئەم بەرواری کە هەمە فاریزە ئەمە دیاریم کردووە کام بەروارەیە ئەم بەروارەیە دەمەوێت سێ مانگ ئیزافەکەم کەواتە ئەگەر لێرە بنووسم سێ ئەوە ئەو کاتە ئەم سێ دەخاتە سەر مانگەکە بەڵام ئەگەر لە ڕێگای ئیدەیتەوە نیکەیت هەر ڕاستەوخۆ بڵێ دی 17 پلەسی سێ ئەو کاتە بە ڕۆژ حسابیەکە کەواتە بۆی بە ڕۆژ حسابی نەکە بە مانگ حسابیکە پێویستە مێسۆدی ئیدەیت بەکار بهێنین کە ئینتەرم کرد ئێستا من سێ مانگەم خسۆتە سەر ئەم مانگە ئەمە مانگی سێیە سێ مانگی بخەرە سەر دەبێتە مانگی شش واتە 21 ششی 2023 ئەگەر کەمی کەمەوە بە هەمان شێوە لە ڕێگای مێسۆدی فانکشنی ئیدەیتەوە خانەکە هەڵبژێری کە دەیتی تایە بۆ نمونە ئەم خانەیە یان هەر خانەیەکی تر بۆ نمونە ئەم خانەی سەرەوە ئەڵێم ئەم دەیتە هەرچەندێکە ئەمە بە من مانگی سێیە ئەڵێم ناقص سێ کەواتە بۆی بڵێم ناقص سێ ئەڵێم ناقص سێ واتە بە سالبی ژمارەکە دەنووسین کە وتمان ناقص سێ ئەو خۆی چیەکە ڕاستەوخۆ ناقسی سێ دەکات لە چی لە مانگەکەیە لەبەرەوەی ئیدەیتم بەکارێناوە کەواتە لە مانگەکەیە کەمی دەکاتەوە کە ئینتەر بکەم ڕاستەوخۆ دەبێتە چەند 21 12 2022 واتە لە مانگی سێ مانگ کەم کەرەوە دەبێتە مانگی 12 واتە 1 و 2 3 3 مانگ لابردوو بێتە 21 12 2022 ئەمە بەو شێوازە ئەم جارە چۆن وا بکەین دەیت پلەسی سێ ساڵەکە پلەس کەین یان ماینەس کەین سەرەتا ئەگەر بڵێین سێ ساڵ بووەم بەروارەی سەرەوە ئیزافەکە یان سێ ساڵ کەم کەرەوە اینجا ئەگەر سپەیسێک بدەینە دوای خۆی کلیکی ڕاست ئینسێرت ئینچاری ڕۆ بکە بۆی ڕۆیەکی ترمان بۆ ئیزافەکە ئینسێر ئینچاری ڕۆ تر چەند ڕۆیەکمان هەبێ بۆی جیاکەینەوە لەگەڵ یەکتری ئۆکەی ئێستا من دەمەوێت ئەم جارە بە بەروارەکە پلەسی سێ بکەم واتە ساڵەکە ئەم جارە زیاد کەم یان کەمی کەمەوە لێرە دووبارە پێشتر ئێمە چیمان کرد وتمانە ڕێگای ئیدەیتەوە مانگمان ئیزافە کرد لێرەش بە هەمان شێوەتوانین لە ڕێگای ئیدەیتەوە هەمان کار بکەین ئەڵێین یەکسانە ئیدەیت ئەو بەرواری کە دەتەوێت ئەم بەروارەیانە ئەڵێم لێرە مانگەکانە نووسم باشە ئەگەر دەتەوێت چەند ساڵ ئیزافەکەی ئەگەر بتەوێت سێ ساڵ ئیزافەکەی کەواتە لە ساڵێکە چەند مانگمانەیە 12 ئەگەر بڵێین سێ 12 واتە 36 مانگ کەواتە لێرە دەتوانین هەر لە ڕێگای مانگەکانەوە ساڵەکان ئیزافەکەین کەواتە ئەگەر سووتم 36 مانگ واتە سێ ساڵ دەخاتە سەر ئەو بەروارە کەواتە ئەگەر سێ ساڵ بخەینە سەر ئەم بەروارە دەکاتە 2026 کە ئینتەرم کرد لێرە چیم پێدەڵێ
ژمارەی ئەو ڕۆژانەم پێ دەڵێ بە شێوەی ژمە دەیت با بڵێین بە شێوەی دەی پێم دەڵێ نەک بە شێوەی بەروار واتە ژمارەی هەموو ڕۆژەکانم پێ دەڵێ بەڵام من نامەوێت ژمارەی ڕۆژەکانم پێ بڵێ بەڵکو بەروارەکەی کاتە بۆچی وا پیشانمەدا لەبەرەوەی فۆرمات سێڵی ئەم خانەیە ئەگەر لە لیستی هۆمە سەیری کەین نووسراوە جێنراڵ واتە چی واتە ئەمە دەیت نییە کاتە توانم کلیکی ڕاستکەم فۆرمات سێڵ بڵێم ئەمە دەیتە بە چ سینتاکسێک ئەتوانین لێرە خۆمان کەستەمایزی کەین بڵین ڕۆژ باڵێن بەو شێوازە ڕۆژ مانگ ساڵەکەی بەو شێوازە کە ئۆکەیم کرد ڕاستەوخۆڵی 21/3/2026 کەواتە هەر کاتێک لێرە بە ژمار دێیەکانی پیشاندای ئەوە مانەی وایە تۆ لێرە لەم خانەیە فۆرماتی دەیتت هەڵنەبژاردوو کەواتە بۆی ئەم سینتاکسە بدەم بەمەی خوارەوە هەمان ستایلی هەبێت توانم هەر ئەمە لە ڕێگای فۆرمات پەینتەرەوە بیدەم بەمەی خوارخۆی ئێستا لێرە ئەمجارە ئەڵێم یەکسانە ئیدەیت ئەمجارە ئەڵێین ئەم بەرواری کە هەمانە ناقص 36 واتە چی؟ واتە ناقص 36 مانکە واتە 3 ساڵیکە کەواتە کە ئینتەرم کرد ئەڵێ 21/3/2020 واتە من ناقسی سێم کرد ئەمە 2023 ناقسی سێ بکە ئەبێتە 2020 بەو شێوازە دوای ئەوەی کە باسی ئەدوو سەبستراکتی دەیتمان کرد بەم شێوازە بابەتێکی ترمان هەیە کە ئەویش بریتیە لە دۆزینەوەی ئەو ڕۆژانەی کە بە فعلی کەسێکیشی کردووە بۆ نمونە ئێمە زۆر زار دەمانەوێت بڵین لە بەرواری 1/1/2022 وە بڵین تاوەکو 1/1/2023 دەمەوێت بزانم کەسێک چەند ئیشی کردووە بە فعلی جگە لە ڕۆژەکانی هەفتە یان جگە لە ڕۆژە پشووەکان کەواتە بۆی ئێمە ئەم کارە بکەین بۆ نمونە ئێمە لە ساڵێکە ڕۆژی پشوومان هەیە وە لە هەفتەیەکیشدا دوو ڕۆژ یان ڕۆژێک پشوومان هەیە یان لە لۆکیشنێکەوە لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر ڕۆژەکانی پشوو فەرقی هەیە کەواتە چۆن وا بکەین ژماری ئەو ڕۆژانە بدۆزینەوە لە بەروارێکەوە بۆ بەروارێکی تر غەیری ڕۆژەکانی پشوو کەواتە فەنکشنەکە پێی دەوترێ نێتوەرک دەیس چیمان بۆ دەکە هەموو ژمارەی ئەو بەروارانەمان پێ دەڵێ ئەو ڕۆژانەمان پێ دەڵێت کە لە ساڵێکدا یان لە دوو ساڵ یان لە بەروارێکەوە تا بەروارێکی تر کەسێک بە فعلی ئیشی کردووە غێری ڕۆژەکانی پشوو کەواتە چۆن ئەمە بکەین بۆ نەسەرەتا ستار دەیتەکەمان بە نمونە هێناوەتە وڵێین لە 1/1/2022 تاوەکو 1/1/2023 کەواتە بەپێی ئەم دوو بەروارە چەند هەفتەمان هەیە 52 هەفتە دەکات ئەگەر مانۆڵی خۆمان بیکەین ساڵێک لە 365 یاخود 364 ڕۆژ پێکاتەوە لەگەڵ هۆلیدەی چییە واتە ئەو ڕۆژانەی کە پشووە ئێمە وتمان لە هەفتەیەکە گونجێت دوو ڕۆژ پشوو بێ بەڕاستمی واتە یان ساتردەی و سەندەیە شەمە و یەکشەمە یان جومعە و شەمە ئەگەر لە هەفتەیەکدا دوو ڕۆژ پشوو بێ ئەوە کۆی گشتی هۆلیدیەکان دەکاتە 104 لەبەرەوەی 52 هەفتەمان هەیە لە ساڵێک 252 دەکاتە 104 کەواتە ئێمە 104 هۆلیدەیمان هەیە کەواتە ئەگەر بمەوێ بزانم کەسێک لەم بەروارە لە 1/1/22 تا وەکو 1/1/23 بە فعلی چەند ڕۆژێکی کردووە ژماری ڕۆژەکانم بۆ بێنێ ئەوە لە ڕێگەی ئەم فەنکشنەوە ئەم ئیشەمان بۆ دەکات واتە چی یەکەین ئەڵێین یەکسانە نێتوەرک دەیس واتە ئەو ڕۆژانەی کە ئەم کەسە پەیوەندی هەبوو بە ئیشەکەیەوە چەند بوو ئەڵێم لەم دەیتەوە تاوەکو ئێن دەیت ستار دەیت بۆ ئێن دەیت ئۆکەی ئەڵێ لەم بەروارە تا ئەم بەروارە ئەم کەسە چەند ئیشی کردو کەواتە لێرە ئەتوانین هۆلیدەیەکانیش خۆماندای بنین یانیش ئەتوانین خۆمان کەینتەرمان کرد ئەو چیەکە ئۆتۆماتیک لەم بەروارە تا ئەم بەروارە ژماری هەموو ئەو ڕۆژانە حساب دەکە غەیری هۆلیدەیەکان کە ئینتەر بکەین ئەڵێ 260 ڕۆژ واتە 260 ڕۆژ لەم ساڵەیە کابلین لەم بەروارە بۆم بەروارە ئەم کەسە ئیشی کردووە غەیری هۆلیدیەکان لە هەفتەیەکە ئەی ئەم جارەگەر من بمەوێ غەیری ڕۆژەکانی هەفتە ڕۆژی تریشی ئیزافەکەم بۆ نمونە ئێمە لە وڵاتی خۆمان لە ڕۆژی نەورۆزە یان ڕۆژی ئاڵایە یان هەر بۆنێکی ترە کۆمەڵی پشووی تریشمان هەیە لە هەفتەیەەکە جاروە لە هەفتەیەەکە
سه روش بشوه یان چوار روش بشوه یان لسالک ده 20 بشوی تیه کواته چون واب کین کاته که منم فنکشنه بکردنم پیم بله ام کسه چنیشی کردوه به همو روشه کنی پشوه کنه واته پشوی حفته کن و او پشوانش که لولاتیک و تولاتیک هیه جایتر هر بونه یک بیه بونم نمی لیره کومل هولیده ایم داخل کردو بونم نمی لبیستو یکی سه لولاتی خومن پشوه تاوکو 23 مانگ بابلین ام سه روژه پشوه کواته مادم ام سه روژه پشوه کواته غیری روژه کانی حفته پیویست حسابی ام سه روژهش بکم کم کسه پشوه بوا کواته چون اما بکم لرگای فنکشنی نیتورک دیز دوت آی ان تی ایل و اتوانم خوم روژی پشوی تر اضافه کم غیری روژه کانی حفته کواته بم شوازه دکره الین یک سانه نیتورک امان هلا بجاريت نتورك دايز INTL كليك دكيت ليرا چن پارامیتری هي الا ستار دیت کامه الم لم بروارا تاوکو چو تاوکو ان دی تاوکو بروارا اي ويكند كاني كامه فارز يك دان ويكند چي هو تا او روزاني كه بشو اي دو روز يعني يك روز و روزا كش كامه ليرا مختيار نه منه يكم يان الا ساتردي و سندي و تا باي ديفولت خو یکم حالا جری الله ساتردی و سندی اوف بلام لولاتی خو من کامه انا فرایدی و ساتردی و حتی جمعه لگل شما اوف که حتی توانی نما حالا جری بلام اگر یک روز و توانی یک اگلمانه دیاری بکی که حتی اما حالا جری مرم لحفته یک دو روز پشوه که حتی کامه من سلکترد الله حود حود و حتی اندکسی حود فاریزه ام جار الله هولیدی کان من کامه است من لم کولوما هولیدی کانم دیاری کردو الله لم برواره لم صالایا ام بروارانه بابلین اوف بو یعنی پشو بو که حتی توانم بلم لیره و تاوکو ایره دیاری کم لی 28 و تاوکو سی که سه برواری تیه او کانه که دادخم الان ام روژانه شی بخاره سر غالی دیه کانی تری بخاره سر غیری روژگانی پشوکانی هفته که این ترمان کرد الان 258 بو شوازه اتوانین بروارکانی تریش بدوزینو بلام زور زرکت کم فنکشن ده نوسین ایره رگ روه ده یعن علی نوت والیو که گوتی نوت والیو و معنی وایه ام برواری ایره وکو اوس ام برواری ایره نیه یعنی چی؟ وات ام ستایلی ایره چون بو بمثلا روش مانگ سال ابی ایرش به همان شو بی روش مانگ سال بی نه بی لیره سینتاکسی ایره جیاواز بی لگلن برواره ابی برواره نزیگ من لیکو بوی فنکشنکاو ایش بکد بوی هم سوتن لبینی بید لوانکانی داتو باز لفرمولکانی تردکین